لا هەرزێکم بینەرانی گەلی کوردستان سلامەتان لێ بخۆشحاڵم ئەم ئێوارەش بەرنامەی گەرمە و گەرمتان پێشکەش دەکەم. لە ئێستادا جگە لە بوونی سەرۆک کۆمار و پەرلەمانتار و چەند وەزیرێک بابەتی سەرەکی پەیوەندیەکانی هەرێمی کوردستان و حکوومەتی فیدرالی لە بەغدا تەنها ناردنی مووچەیە. ئەویش لەم چەند ڕۆژەدا گرفتی تەواوی تێکەوتووە و حکوومەتی عراقی بە پاساوی کە هەرێمی کوردستان نەوت ڕادەستی عراق ناکات حکومەتی عراق بە پاساویەوەی کە هەرێمی کوردستان نەوت ڕادەست ناکات بڕیارەکە ئەو بابەتەش ڕابگرێەوە. بەتایبەت ئەمڕۆ 25 ئەندامی ئەنجومەنی نوێنەرانی عراق سکاڵایەکان لە دژی وەزیری دارایی کۆکردوەتەوە، یاخود ئامادە کردووە بۆی کە نزیکی 6 تریلیۆن دیناری ناردەوە بۆ هەرێمی کوردستان. بارحاڵ ئەمە لە کاتێکدایە کە ئێستا لە عراقدا سەرقاڵی پێکهێنانی کابینەیەکی نوێن بە سەرۆکاتی مستەفا کازمی. لە تەوەری یەکەمی گەرماوگەرمدا باس لە پەیوەندیەکانی هەرێمی کوردستان و حکوومەتی عراقی دەکەین. لە ئێستادا بەڕێز ڕابیحە حەماد ئەندامی ئەنجومەنی سەرکردایەتی یەکێتی نیشتیمانی کوردستان لە هەولێرەوە لەگەڵمدا، بەڕێز ڕابیحە بەخێر بێت. چۆن دەڕوانە ئێستای پەیوەندیەکانی هەرێم و بەغدا؟ هەماهەنگن لەگەڵ یەکتریدا یاخود بە پێچەوانەوە هەماهەنگ نین و دژی یەکترن؟ بەڵێ سوپاس کاک یوسف. سەرەتا پیرۆزبایی هاتنی مانگی ڕەمەزان لە موسڵمانانی جیهان و عراق و کوردستان دەکەم. هیوادارم ئەو مانگا ببێتە سەرەتایەکی ژیانێکی نوێ بۆ مرۆڤایەتی پاش ئەوەی کە ڕوبەڕووی گرفتێکی زۆر بەهۆی ڤایرۆسی کۆڤید 19 بووە. هیوادارین کۆتایی بەنم هەموو نەهامەتیەکان بێ لەگەڵ ئەم مانگا. بەڵێ بە دەربارەی پەیوەندی نێوان حکوومەتی هەرێمی کوردستان و حکوومەتی ئیتیحادی، هەمان کێشەیە کە چەندین ساڵە کە ڕوبەڕووی نێوان هەردوو حکوومەت و هەردوو ئیدارەی هەرێمی کوردستان و حکوومەتی ئیتیحادی بۆتەوە، کە ئەمەش لە ئەنجامی پابەند نەبوون بە دەستوری هەمیشەی عراق و کارنەکردن بە پێی ئەو مادانەی کە لە دەستوردا نووسراوەتەوە، کەمتر خەمێکش دەگەڕێتەوە بۆ هەردوو لات سلایانی هەرێمی کوردستان کە پابەند نەبووە بە و بڕگەی کە لە یاسای بودجەی ساڵانەی حکوومەتی ئیتیحادی جێگیر کراوە، کە بەرامبەر بە هاتنی بودجەی هەرێمی کوردستان دەبێت حکوومەتی هەرێم 250,000 بەرمیل ڕۆژانە ڕادەستی حکوومەتی ئیتیحادی بکە، کە لە ساڵەکانی ڕابردوودا حکوومەتی هەرێمی کوردستان پابەند نەبووەوە. لە ئەما کاتیشدا حکوومەتی ئیتیحادی کە هەڵنەستاوە بە پێدانی بەشە بودجەی هێزی پێشمەرگەی کوردستان و هەروەها ئەو بەشە بودجەیەش کە ڕەوانی کرێ بۆ هەرێمی کوردستان زۆرجار لەوانەیە کە مکویدی تێکەوتووە یاخود بە تەواوی ڕەوانە نەکراوە. بۆی ئەمە کێشەکان قوڵ بتەوە و کەڵەکە بۆ لەسەر تا گەیشتنە ئەم قۆناغی ئێستا. لەم قۆناغی ئێستاشدا کە لە پێش چەند ڕۆژێکە وەفدێکی حکوومەتی هەرێمی کوردستان سەردانی بەغدای کرد لەگەر لایەنە پەیوەندیدارەکان کۆبەوە، بەڵام بە بڕوای من ناگەنە ئەنجامێکی دڵخۆشکەری بەو شێوەیە کە بڵێن کۆتایی بە کێشەکان بێت. عراق خۆشی ڕوبەڕووی کێشەی قەیرانی ئابووری بۆتەوە. بەڵێ، خۆی لە ئێستادا نرخی نەوت لە بازارەکانی جیهان بایەخی نەماوە، تەنانەت لەوانەیە ئەو بڕەپارەی کە بەرامبەر نەوت وەردەگیرێ بەشی ئەوە بکە بدرێتە شەریکەکانی دەرهێنانی نەوت و پاکردنەوەی نەوت. کەواتە لێرەدا ئەگەر ئێستا حکوومەتی هەرێم ئەو بڕە نەوتەش ڕادەستی حکوومەتی ئیتیحادی بکە، سود لەو پارەی وەرناگرێ، واتە داهاتەکەی ئەوەندە نابێ بەشی ئەوە بکە بەشە بودجەی هەرێمیش لێ بنێرێ و هەروەها بتوانی حکوومەتی ئیتیحادیش سوودی لێ بنێ و بەشی کۆمپانیەکانیشی لێ بدا. لە کاتێکدا کە نرخی نەوت لە بەرزیشدا بوو، هەرێمی کوردستان هەمان ئەو کێشەی هەبوو، و لە هەمان کاتیشدا کە نەوت لە هەرێمی کوردستان دەفرۆشرا، بەڵام هەم حکوومەتی هەرێمی کوردستان دیسان بودجەی پێویستی نەبوو بۆ ئەوەی پێداویستیەکانی ژیانی ئیدارەدانی هەرێمی کوردستان دابین بکە و بە تایبەتی مووچەی فەرمانبەرانی هەرێمی کوردستان. هەموو جارێک کە چاوەڕوانی کردی لە عێراق ئەگەر پارەکە هاتبی دابەشی کردی و ئەگەر پارە ناتی بە بیانی ئێوە مووچەی فەرمانبەران دواکەوتیە، کەواتەگە هەرێمی کوردستان ئەو نەوتەی خۆی فرۆشتی بی ئەی پارەکەی بۆ چێچووە، ئەمەش نادیارە و جێگەی پرسیارە کە لە چەندین ساڵی ڕابردوودا هەمیشە ئەو پرسیارە کراوە و بەبێ وەڵام ماوەتەوە. و لە هەما کاتیشدا حکوومەتی ئیتیحادی ئێستا کە خۆی ڕوبەڕووی قەیرانێکی ئابووری بۆتەوە، کە ئەویش دابەزینی نرخی نەوتە، چونکە هەموو ئەو وڵاتانەی هەمیشە ئیعتیمادی تەواویان بۆ بەدەستهێنانی پارە و ئیدارەدانی وڵات لەسەر نەوت بێ،
اما سرکوتونه به روز لروشان توشی ام گرفتانه د بیت ولا رابردوش د بینو مان لکاتی هاتین داعش کا نو دیسن سعلی دابزی او کاتش حریم کوردستان به تایبتی و عراق جرو برویم قیرانه بونه توکم ارچی شرکو تکو تقمنی و پیداویستی کانو بوزی پیشمرگو بله دابین کردنی آنا همو وکرینی تکو تقمنی لسر عراق کود دکریت یعنی پیوندی حریم کوردستان به مرکز زوا يعني لسر بنماي او بنرخي نود برزا نزمه يعني بيوندي هريمو مركز زبي بو جوره بيت نخر خوي لسر برزو نوز برزي ونزمي نوت نيا يعني لصالاني را برجج دا كان نرخي نوت برز بو ام تشي هر هب ولا 2006 كم دوري برلمانيه بروحي شاد بمامزلال كلوي بزور دار توانيتي کنترلی دوخه که بکاو و بکاریگری خوی رول لاین سیاسکان عراق بنه و یا خود وزیری دارای سرگ وزیران عراق تکلیف بکا بشه بزهره مکرسان ببی که مکرتی روانه بکا بلام بینی من دوای نمانی برز مامزلالو کت کردنی لبغدا نمانی کرد رولی کرد کاریگری که اوتوی نما لعراقا و کاریگری من نما لسر حکومت اتحادی عراقا که بزکا ببی شب نیری همو سالا کلا کاتی برای کدینی یاسای بودزی عراقی امچه شیر رو بروی هریمی کردستان دا بیتوا و همو منگی چیش که پیز بکه هریمی کردستان حکومت اتحادی بشه بودزی با بنیری دیسان امچه شیر سر حال داتوا زهند اگزار لاین سیاسی کن با مزایده سیاسی امزا کودا کنو آلین ابی اموزین ندرید چون که هریمی کردستان پابن نبو بم بریارا خوی لراستیش دا اگر بگر اینوا هریمی کردستانش کم ترخم بولو دا للای کم ترخم با کبابن نبو با امبر یا برگایی کلا یاسای بوزی عراق که سالانه داد رجره همو سالی امبرگایی ببی گورانکاری دوباره دبیتوا داره برانبر بوی که حکومتی هریم کردستان 215,000 برمیل رادستی حکومتی اتحادی بکا لرگی همان کوپانی سوموا او که تا حکومتی اتحادی پابند بی بدا بین کردنی بشه بوزی هریم کردستان اگر هیز نبی با پیدانی بله زور باشا بله حکومتی هریم کردستان پابند نبا با للایت چی تروا حکومتی هریم براسی لو کاتی دا که پاره زور بول هریم کردستان یا خود پاره چی زور لعراق هاتوا بناوی بشی آودان کردنوا که سطا حفده من هبوا و بشه بزی عراق هاتیا و دروازه سنوری کانیش هریم همی رادستی حکومت اتحادی نکردی با ایما راز بین لگل هولاتیانی خو من که لما نشن نمان توانیا خزینه چی بلاین و امین دابنین بو اوی پاره سپی با روشی رشا ام پاره که لکاتی زیاد بونده هبیتن و لکاتی نرخی نود برزه بیتا و لکاتی هاتو چوی بازرگانی لگل ولاتانی دراوسی زور گرم و گروه بخواه ببینه یا خود زیادتر بی اوکاتا گمرجی بایتا برز رابی خواه بر همی خومالی اعتماد بکریتا سر اما خزینه یک هبی بو اوی لروشه چوکو امرو کرو بروی قیرانی داره دی بینه و سودی دی بینه او من نکردوا بای اصلا حریمی کردستان لک قیرانه روبروی چه شده بیتوا باسید لوکر که کم ترخمی هی لنیوان حکومتی هرمش و حکومتی عراقی شوا یعنی پرسیارک اوی چون اتوانن ام کم ترخمیانه تیه پرن اگر نبو نتشتی که اقده لنیوان هر دوکیانه لراستی دا اگر هر دولا بگرن و با دستور و با ام یاسایانه که لنیوان هر دوگلا دا وکو گره بستیک امزا کراوا او اوکات د توانین بل مورد ور د کوتای به شکانده بلان به بروای من اگر امانزی نیتی نیاس پاچین بیل نیوان هر دولاده او اوکات هر دولا پابن بن سب دستوری عراق و سب یاسای بوزی سالانه که داد رجره و پرلمانتار کردکان اجلس رو ورگ دکو لنا پرلمان عراق بلان اگر حکومت هریم کردستان بی ادارش زوان هریم کردستان بدا و بی بیت همو سالانه هولاتیان و بتابتی موسخوران من لدل راو چه دور بکاتوا او دبیا او تا پا
پابند به بور کوتنه کلگل حکومت اتحادی دا دی بسته و اگر لکاتک دا حکومت هرم پابند بو حکومت اتحادی کم ترخی میکرد او کاتب بگرته به هرم کردستانو دلنیام هاولاتیانو لاین سیاسی کانی شم پال پشتی حکومت هرم دبن با اوی بتوانن اما رگ تاری چتر با اداره دانی هرم کردستان بدوزین و اویش لرگی اعتماد کردن لسر برهمی خومالی و هروها لسر دستکوتکانی خالق و مرجگان لسر زاریبه و بعضو او دهاتانه کلنا خوی هرم کردستان بدست دهندره اگر با دور لگندالی و با شوه چی اشکرا امان معاملی لگر بکره و بزانم دتوانی هرم کردستان پیداوستی خوی با هیچ نبه با بشه بود و موچه هرم کردستان دابین بکاتنو روبروی ام قیرانانه نبینو همو زاره چکا اما براسی چشه که چندین سال دوباره ده بیتو همه چشه و همه قصه همو زاره جوفت یک ده چی با بغده دگره تو راسته لکنگری روشنامانی لوانه هنده قصه بکنو با دلخوش کردینی هاولاتیان بلام لکو تایده ده بینین دوی چند منگه که همه زار روبروی چشه ده بینو اگر چشه لعردن بایا با هرم کردستان است و چوار منگ تپاری لسال 2020 تا فرمان بران هرم کردستان یک موچه ور نگرتیا او حکومت عراق با خوی آماده دکا کتایی هنا با پیدانی موچه منجی چوار لوانه هر یک دو هفته تر خوی آماده دکا موچه منجی پینت دابین که با فرمان برانی عراق بلام فرمان برانی هرم کردستان تا استا بقصش باز نکراوه که موچه منجی یک که من جیک خویده به لکاتی خویت پیشکش با فرمان بکره لکاتی خویه اما ندره ایتر برز رابیحا سالتوه بیشه به اگر کروه بروه نتوان دره حکومتی هرم تنها دو موسه با فرمان بران ندیم که بریار روشی شما کوبونوی انجومنی سرکردهاتی که تین اجتماعی کردستان برای اپسیو جنابش دامی کوبونوی که تون دامی سرکردهاتی ای او کوی که تین اخشار رگتان چیه علم قناغی دوی کنگریز شوارم با پیوندیکانی نیوان هرم کردستان و حکومت عراقی بله خوی یکشتین اجتماعی کردستان راست اموکو بشه چین لحکومت پیکاتی چه سره چین لحکومت بلام لراستی دا پیشتریش همیشه چشی نینرانی یکشتین اجتماعی کردستان لنا حکومتو و چشی حزبیش وکو حزبی لگل حکومت او با که اما تا استاها و بشی راستقینی اداردان نبینه براستی یعنی اگر روان سروکی وزیران لیشتین اجتماعی کردستان نبا و زور زرده بینین بریارکان نگرتو با رای همولاین سیاسی کنیریم کردستان لروی بودجو و معاملی نوت لگل حکومت عراقه اما زیاتر دگرتو با لانچ سیاسی که زیاتر سروک وزیرانی هریم کردستان لیبر پرسو دکیتا استوی او باید به یکشتین اجتماعی کردستان هم لکو بنایو لده هتوش دا اما لگل نینران من لرگی نینران من لحکومت دا زخل لسر او بکینوا دبی هول بدا حکومتی هریم کردستان بدوای چارەسەری شتر دابگەڕێ و بەدوای ئەوە دابگەڕێن کە زیاتر بە دواداچوون بۆ گەندەڵیەکان بکەین نەئیلین گەندەڵی بەو ئاراستەی بمنێ یاخود ئەم شوێنانەی کە پارەی زیاتر و پێویستی نازانێت تێیدا سەرف دەکرا ئەوانە سەرف نەکرێ بەڵکو بگەڕێنەوە بۆ ئەوەی کە شتە زەروریەکان ئەویش دابینکردنی ژیانێکی شایستە بە هاوڵاتیانی هەرێمی کوردستان و دابینکردنی هیچ نەبێ ئێستا لەم قۆناغە سەختەی ئێستادا موچەی فەرمانبەرانی هەرێمی کوردستان بە هەر شێوازێک لە شێواز زکان بی تل ریگی ام همو یارمتی کلا دولمندکانی هرمی کردستان ورجیرا و که خراوت سر جمعره چی بانکی حکومت هرمی کردستان و لرگی ام دهاتانی کلا خالا سنوریکان و با دست حکومت هرمی کردستان دکوه و لرگی ام ضریبو دهاتکانی ناخوی هرمی کردستان یا خود اوانی کلا ری بهوی وزارتی ناخوه هاتو چو اوان همو یار کو بکینوا بتوانی هیچ نبی موسی چن مانگید تا قیرانه که برو کتایی داتی با بروای منیشم قیرانه تا سر نبیلم ساله دا لوانه لگل کتایی هاتنی چشه ویروسی کورونا کووید 19 لسر تا سر جیهانه
نوت رول زیاد بون بکاتو چکا و کاتا جولانوی آبوری لعراق دیشان ده بوجه توا و خزانکانی که نوتیان تدا گمارو دراو و پربوا بطال ده بیتو دوباره نوت دکویتو بازار نوت گرم ده بیتو نرخی برز ده بیتو او کاتا قیرانکان رول کتایی دکن با امیدی اوینه بلام ده بی استاش حکومتی هرم و بطابتی اما و کویشتین اجتماعی کردستان زخد لسر او بکنه و بزانین رگه چاره چی ده بی با اوی هرمی کردستان لم خیرانه کتایی پی بی و بلام با دهاتوی دوریشا برنامه من هبه تو که هر اوینی است امرو متدابین دکی امانگا ای با من جده هاتو ای با اگه قیرانه چطر روی لحرمی کردستان و عراق و ناو تکه کرد برنامه ده هاتو من چیده بی بایده بی واگرین ترینیش او بی بطابتی بسپاس و که برز وزیری کشتوکال دبین لازم زوالکان بایخی چی زیادر با کشتوکالی حرمی کردستان داده و پجیری زوتیاران دکا که دبی حرمی کردستان بگره تو با برهمی کشتوکالی خومالی و پال پشتی زوتیاران بیو و کارگه خومالی کن بگر بخین و درستی بکین هم حلی کار با گنزان و درچوانی بوار زیازیکان درخصه و لهمه کاتش ده اعتماد ده که نسه برهمی خومالی بخیه تا بازار با اوی زیادر اعتماد نه که اینه پاره هریم بکردستان بله برز رابیحا سفتند پاره بچه تدره و پاره کم بیلا لپرسکانی بغداد ها تو توی پی بکری اما اوکات کاریگری خرابی ده بیلا سر لپرسکانی که پیوسته به بغداد و خوش ده ماجر پیدا تاسه للای حکومت ها یعنی پرسیاره که اوی ایو وکو یکی تی بیلو نکنه و ام بابتا بگور ربو بابتا که لسر استی حزبکانش ایو راتان هبه لبغدا و پی موانی ایو لبغدا دست بستراو بن یعنی خوش اندامی سر کردائیتی تو لپرسیاری ملبندی یکی تیشی لبغدا بله خویل راستی ده که یوسف تا است راست زور در لعنت سیاسی کم کود بنوا که به یک پکیج دستی بغداد وفده کن تنوعی تدعه نیونری لعنت سیاسی کنی تدعه بلام بده خوا که دگرین و بهاری کردستان لکات زیبا زیاد کردنا و کو خوی برنامه کد زیبا زیاد نکره و همون زارج وفده کن نگیشتی نه انجامی چی کوتایی بن بر نبوشی شکن براستی یعنی من تا از تقریبا خریک به هواد بین لوفدانی دستی بتابیتی که دستین دینه و کنگریش روشنامانی دکره بلام کده حکمت لزیب زی کردن دایا لیر دا زیب زی کردن که و کخوی زیب زی نکره او بر یارانی دادره چی لگل عراق رک دکوین چی لنیوان پرت سیاسه کن که لسرتای ایم بجدار بین لیم حکومتا بو مرزبو کدبه ایم هاو بشی سرچی بین لیم حکومتا و تا بر یارکان بگره تو سروچی حکومت لگل زی برز زی گری سروچی حکومتو وزیر برز زکان همیان بر یارکان لکاتی پیویستا پیک و بتوانی تاره سریم چشانه بکنیم بلام قصه کرایه لکاتی زی بزی کرنه بر یارکان خوی بزی کرنه تاکی بمریتمو شو از زبر دوام بین یعنی با دیوکی تریا تاکی اما قبوله بینی من او با دیکره بله اما اصلا لم قناغی که لما جرا بردو دا پیدا تی پرین زور بزقی بدیکرا که بطایبتی هندک ناوچه ها ببانو من سلیمانی تقریبا وکو ناوچه چی داروی حکومتی هرم تمشاکره لا پیدا آمده کردی دا بین کردی پیدا ویستی کن یا خود لا تساله چی کن یا پال پشتی کردنی یا برو برو بین ویروسی کورونا بایده بی اما اگر ام حکومتا دیوی سرکوتو بیه و دوی پالپشتی همولا این سیاسی کن بدست بهنه دوی به یک تاو سیری همولا این سیاسی کن که و به یک تاو سیری همولا تکانی کردستانش بکه و دوی لکاتی بونی قیرانه و لکاتی بونی دستکوتی زیادری شا رأی لعنه سیاسی کن ورگری نک تنها لکاتی قیرانه رأی ورج برجیره باید دوی هاو بشی راستقینهی ام حکومت بین بوی خوی ما براستی پی ما خوش ام حکومت سرکوتی بی پی ما خوش او حکومت بتوانی زی رزامندی هاولاتیان بی بلام چکاتی زی رزامندی هاولاتیان ده بی اگر ایم بیتو او بلینانی لکاتی حال بشاردنا یا او بلینانی لکاتی پیکنانی کابینه که یا به هاولاتیان من دابو اما نزی بزی بکره بلام اگر بیتو ایم تنها بقصه بلین من دابیتونو لکاتی زی بزی کردنا و خوی زی بزی نکین حکومت سرکوتو نابه بدلنیم ایم و کوی چتن اجتماعی کردستان دبل ده تو دهال و استیق لسر او بکن هر تابت با پرسا برنامه شی هبید برنامه که لاست ام قیرانانه به
بله تایبەت بۆ پرسی پەیوەندیەکانی هەرێم و عێراق کۆبوونەوەکە ئەوە بەشێکە بەڵێ ئەگەر بوارم بدەی ئەگەر بوارم بدەی بەڕێز ڕابحا بەبەسەکە منەوەیە ئەرتابەت بۆ پرسە ئێوە خۆشتان وەکو یەکێتی ناکرێ وەکو حیزبێک لە پەیوەندیەکانی عێراق و هەرێمدا ڕۆڵتان هەبێ جیاواز لەم قۆناغی کە تۆ ئێستا باسیەکەی کە هەموو شتەکان قەتیز بووە لە لای لایەنێک بێ یاخود لە لای گروپێک بێ هەن لەسەر ئاستی عێراق حیزبی سیاسی زۆر بەهێزترێکە وەک لەوەی کە ئێمە باسی لێ بکەین و کۆی بکەین و لە کاروبارێکدا بەڵێ خۆی لە ڕاستی ینی بە بڕوای منیش وایە کە هەمیشە ئێمە هەوڵماندایەکۆ یەشێتی نیشتیمانی کوردستان هەرێمی کوردستان لە بەرامبەر بەغدا یەکدەنگ و یەکڕەنگ بین بەیەکەوە یەک بەرنامەمان هەبی چی لە کاتی وەفدێکمان دەچی چی حیزبی بی چی حکومی بی بەیەکەوە بین بەڵام ئەگەر بزانین لە داهاتوودا ئەم یەکریزیە تەنها بۆ مەرامێک بەکاردەهێنرێ ئەوە پێویستە یەکێتی نیشتیمانی کوردستان پێداچوونەوەیەک لە سیاسەتی خۆی بکە لەگەڵ بەغدا واتە چونکە بەڕاستی کە بینیمان لە ڕابردوشدا ئەو کێشانەی کە زیاتر لەگەڵ بەغدا هەمانە بەدەر لە کێشەی بودجە ئێمە کێشەی ترمان زۆر هەیە لەگەڵ بەغدا بەتایبەتی لەو ناوچانەی کە کەرکووک و خانەقین و جەلەولا و سعدیە لەگەڵ حەجدی شەعبیە لەگەڵ هێزەکان لەگەڵ تیرۆرستانە وا ڕووبەڕووبوونەوەی تیرۆرستان لەو ناوچانە و ئیدارەدانی شاری کەرکووک ئەگەر لایەنە سیاسیەکانی تر لەگەڵ یەکێتی نیشتیمانی کوردستان پاڵپشت نەبن بۆ چارەسەرکردنی ئەو کێشانە لەو ناوچانە دەپێویستە یەکێتی نیشتیمانی کوردستان ڕێگە چارەیەکی تر هەڵبژێرێ کە خۆی بەتەنها بتوانێت لەگەڵ حکومەتی ئیتیحادی و لەگەڵ لایەنە سیاسی عێراقیەکان وتوێژ بکات بۆ کۆتایی هێنان ئەو کێشانە بەتایبەتی لە کەرکووک کە تا ئێستا پرسی پارێزگاری کەرکووک چارەسەر نەبووە بەتایبەتی کە لایەنە سیاسیەکانیش بەتایبەتی پارتی دیموکراتی کوردستان پێشتر ئەوە یەکێک بوو لەو مەرجانەی کە یەکێتی نیشتیمانی کوردستان بەشداری لەو کابینەیە کرد بەڵام بەداخەوە پارتی دیموکراتی کوردستان پابەند نەبوو بەم ڕێککەوتنە بەڕێزی ئەوەی ئەندامی ئەنجومەنی سەرکردایەتی یەکێتی نیشتیمانی کوردستان سوپاس کە لە تەوەری یەکەمی گەرماوگەرم لەگەڵمدا بوویت لە تەوەری دۆمدا گفتوگۆکەین لەسەر ئازادی ڕۆژنامەنووسی لە کوردستاندا چونکە لە دوای 122 ساڵ لە دەرچواندنی یەکەم ڕۆژنامە بە زمانی کوردی تا ئێستاش بابەتی ئازادی ڕۆژنامەنووسی لە کوردستاندا نەخەملیوە بۆ مانایی کە هەر دەستگا و ناوەندێکی ڕاگەیاندن بە جۆرێک کە خۆی دەیهەیە باس لە ئازادی ڕۆژنامەنووسی دەکات دکتۆر سامان فەوزی مامۆسای زانکۆ لە ستۆدیۆ لەگەڵمدا لە تەوەری دۆمدا بۆ بابەتە دکتۆر سامان بەخێر بێت لە ڕووی ناوەرۆک و ماناوە مەبەست چیە لە ئازادی ڕۆژنامەنووسی بەڵێ سەرتا زۆر سوپاسان دەکەم بگومان ئازادی ڕۆژنامەنووسی کۆمەڵێک پایی هەیە کۆمەڵێ مەرجی هەیە ئەو مەرجانە کە کۆبووە پێی دەوترێت ئازادی ڕۆژنامەنووسی لە وڵاتەدا هەیە واتە ئێمە دەبێتەوە بزانین کە دەڵێن ئازادی ڕۆژنامەنووسی بەو دیوەی کە دەسەڵات چۆن مامەڵە لەگەڵ ڕۆژنامەنووسەکە نەک بەو دیوەی کە ڕۆژنامەنووس چۆن خۆی مامەڵەکە چکە و کاتە پێوترێت کە پرۆفیشنالیتی لە کاری ڕۆژنامەنووسیە ئەوەی کە پەیوەندیدار بێت خودی ڕۆژنامەنووسەکە یەکەم ئاسانی دەرکردنی ڕۆژنامە لە وڵاتەدا ئەوە یەکێکە لە مەرجەکان دووەم نەبوونی سانسۆری پێشوەخت لەسەر بابەتە ڕۆژنامەنووسیەکان کە پێشووتر سیر کرێت و اینجا بڵاوکرێتەوە سێیەم باڵێن مامەڵەیەکی گونجاو لەگەڵ ڕۆژنامەنووسان لە ڕووی سزاوە نەک سزای توند لەگەڵ ڕۆژنامەنووسان بکرێت جوارم کەمکردنەوەی ئەو بابەتانەی کە بە پێشێلی باوڵێن ئازادی ڕۆژنامەنووسی دادەدرێ واتە بە تاوان دادەنرێ کە ناکرێت هەر چۆنێک بینووسێ و ڕۆژنامەنووسە وەکو لوقمێک وا بێت و پیایە بتەقێتەوە ئەمانە ئەو مەرجانەن کە پێویستە هەبێ لە هەر وڵاتێکدا بۆی پێبووترێ باڵێن ئایا بۆی بتوانین بڕیار بێن لەسەر وی ئایا ڕۆژنامەنووسی لە وڵاتەدا هەیە خۆنا دواجار ئازادی ڕۆژنامەنووسی بەهایەکی ڕێژەییە ئەوە نییە تۆ هەبێ یاخود نەبێ ئەو وڵاتانەشی کە ئازادی ڕۆژنامەنووسیان تیایە لە ئاستێکی بەرزی ئازادی ڕۆژنامەنووسیان بەڵام هێشتا ڕەنگ بێ ماویان بگاتە لووتکە وڵاتانەشی کە ئازادی ڕۆژنامەنووسیان تیا خراپە ڕەنگ بێ لە خاڵێک دوو خاڵ سێ خاڵی خراپ بێ یەکێکە لەو خاڵانە مەسەلەی دانەخستنی ڕۆژنامەیە کەناڵەکانی ڕاگەیاندن لە بەرتاوانەکانی ڕۆژنامەنووسی ئەمڕۆ لە دنیادا کەناڵی ڕاگەیاندن داناخرێت لە بەرتاوانی ڕۆژنامەنووسی بگرێت دەکرێت سزا بدرێت سزایەکی گونجاو کە نەک سزایەکی هێشگەر توندی تیژوێ ئەوە ئەو چەند بنەماییە کە ڕێگە بۆ ڕۆژنامەنووسکارەکان سامان لە کوردستاندا هەن ئیتر هەر یەک لەو خاڵانە ئەبێت بزانین ئایا تا چەند جێگەی کراوەتەوە بەشێکی لەو بنەمایانە لە ناو یاساکانی هەرێمی کوردستاندا جێگەیان کراوەتەوە وەکو یاسا هەیە
ڕەنگە کەمترین گرفت لەسەر یاساکان بێ لە هەرێمی کورسان ئەوەندەی گرفت لە دەرەوەی یاساکاندا. واتە کاتێک ڕۆژنامەنووس تیرۆرەکرێ یاسەری دەشکێندرێ لە کوردستان، ئەمە لە دەرەوەی یاساکان ئەو کارانە ئەنجامەدرێ. بەڵام بێگومان هێشتا هەندێک گرفتیش هەیە لە ناو یاساکاندا. بۆ نمونە بابەتێک هەیە کە لەو ماوەیە زۆر بۆتە جێگای قسەکردن و چەندی ساڵە مەسەلەی دەستگیر نەکردنی ڕۆژنامەنووس. دەستگیر نەکردن تاوکو ئێستاکە لە یاساکان جێگای ڕێگای پێدراوە. ئەگەرچی ڕوحی یاسای ڕۆژنامەگەری مادام سزای بەندکردن نەمەرەوە دەبێت تەوقیفکردنی شەرنەمێنێ، بەڵام تاوە کوێستاکە لێرە و لەوێ داگاکان هانای بۆ دەبەن کەم پێم وایە ئەوش دەبێت بە یاسا ڕێگە لە دادگا بگیری هانا بۆ ئەو بابەتە ببرێ. لەو بینەیە پێشچەند مانگە پێش ئێستا جێگری سەرۆکی حکوومەت لەگەڵ چەند ڕۆژنامە نووسێکە پێنج شەش کەسێک کە من یەکێ بووم لەوانە کۆبینەوە باسی ئەوە کرا کە چۆن وابکەین کە لە هەرێمی کوردستان ڕۆژنامەنووس لە سەرکاری ڕۆژنامەنووسی دەستگیر نەکرێت. لە هەمان کاتە مەسەلەی داخستن و دانەخستن لە یاسای ڕۆژنامەنووسی هەرێمی کوردستان زۆر باشکرا لە مادەیەکە هاتووە، دەڵێ ڕۆژنامە داناخرێ و قەدەغە ناکرێ. بەڵام ئەمە بۆ ڕۆژنامەی وەرەقی بەکاری ئەنرێ زیاتر، بەڵام بۆ ڕۆژنامەی بینرا و بیستراوەتە تەلەڤیزۆن و ڕادیۆ بەداخەوە لە غیابی قانونێک کە لە پەرلەمان دەرچووبێ، هیچ قانونێک نییە بۆ ڕێکخستن بابەتە. تەعلیماتێک هەیە وەزارەتی ڕۆشنبیری دەری کردووە بەگوێرەی تەعلیماتە ڕێگە بە خۆیان داوە، ڕێگە بە وەزارەت دراوە کە کەناڵی ڕاگەیاندن دابخە، کە ئەمەشیان پێویستە یاسایەک لە پەرلەمان دەرچێت ڕێگە بگرێت تەنانە لە وەزارەتی ڕۆشنبیریش کە بتوانێت. ئەگەر بەراوردی و یاسا کارپێکراوانی بواری ئازادی ڕۆژنامەنووسی یاخود یاساگشتەکان بکرێت بە وڵاتێکی دیکە کە هاوشێوەی باس لە ئازادی ڕۆژنامەنووسی بکرێت، ینی لەوێش هەمان کۆتوبەند هەیە، ینی بۆ کەناڵ داخرێت و هەرباشی باسی ئەوش بکرێت کە ئازادی ڕۆژنامەنووسی هەیە لەوێ زیاترە لە وڵاتانی تۆ باسی وڵاتانی دەوروبەرت کرد. دیارە وڵاتانی دەوروبەر بەبێ نامەبێنە دیارە لەوێ زیاترە، کۆتوبەندەکانی سەر ئازادی ڕۆژنامەنووسی زیاترە. ئازادی ڕۆژنامەنووسی لە ڕووی یاساییەوە لە هەرێمی کوردستان باشترە، بەڵام باسی وڵاتانی دەوروبەر بکەین، بەڵام باسی وڵاتانی ئەوروپی بکەین نەخێر، ئێمەشان لە ڕووی یاساییەوە زێرمانەوە. بەڵام بێگومان من پێم وایە بۆ ئازادی ڕۆژنامەنووسی لە هەرێمی کوردستان ڕەنگە باشتر بێت لە تورکیا. ئێستا تورکیا یەکێکە لە وڵاتانەیە کە زۆرترین ڕۆژنامەنووس لە زیندانەکانیان، نەک ڕۆژنامەنووسە کورد بێ، هەتا ئەگە تورکیش بێ ڕەخنەیەکی گرتووە لە سەرۆکۆمار ڕەنگێ مامەڵەیەکی توندی لەگەڵا بکەوێت. تاوەکو ئێستا سزای زیندانی کردن بۆ ڕۆژنامەنووس هەیە، هیچ نەبێت سزای زیندانی کردن بۆ ڕۆژنامەنووس لە هەرێمی کوردستاندا نییە. بەڵام ئێمە دەبێت هێشتا هەرێمێکی زۆر پێویستیمان بە دیموکراسی هەیە، زۆر پێویستیمان بە ئازادی ڕۆژنامەنووسی هەیە بۆی دەسەڵاتی چوارەم دروست بێت لە هەرێمی کوردستان. بۆیە نابێت خۆمان بەراوردکەین لەگەڵ وڵاتانی دەوروبەر، دەبێت خۆمان بەراوردکەین لەگەڵ وڵاتانی پێشکەوتووتر لەو ڕۆدا. بەڵام خەڵێکی کە هەیە کە ڕەنگە لە ئێمە خراپتر بێن لە هەندێک وڵاتی دیکەویژەوەیە، ڕاستە قسەت کرد لەسەر کۆتوبەند و بابەتە یاساییەکان، وتم باشترە لە وڵاتانی دەوروبەر، بەڵام تاوەکو ئێستاکە لە دەرەوەی یاسا مامەڵەی نایاساییانەی زۆر هەیە لەگەڵ ڕۆژنامەنووس دەکرێت کە بەداخەوە تیرۆرکردن و لێدان و ئەمانە. بەتاتی تیرۆرکردنەکانی ڕۆژنامەنووسی لە هەرێمی کوردستان کەمیان بکەرەکانیشیان دەرکەوتووە، لە کاتێکە زۆر کەس پێی وایە ئەگەر حکومەتی هەرێمی کوردستان بیەوێ دەتوانێت بکەرەکانیان بدۆزێتەوە، بەڵام هۆکارێک هەیە لە پشتیەوەی کە بکەری تیرۆری ڕۆژنامەنووسیان بن بن. دکتۆر سامان، ئازادی ڕۆژنامەنووسی دەکەوێتە کوێی ئازادی گشتەکان لە هەر وڵاتێکدا بەتابێت لە هەرێمی کوردستان؟ ئەگەر ئاماژە پێبکەن تۆ هەم پسپۆڕی یاسایی هەم پسپۆڕی بواری ڕاگەیان دەنیش، ینی دەکرێت ئازادی ڕۆژنامەنووسی لە دەرەوەی یاسا کارپێکراوەکان بێ یاخود ئازادی کارپێکراوەکان و ڕێپێدراوەکان بێت؟ سەرتە باسەوەکە وتە ئازادیەکە دەکرێتە کوێی ئازادیەکانی دیکە. ئەگەر هەموو ئازادیەکان هەر یەکێک لە ئازادیەکان، ئازادی سەفەرکردن، ئازادی بیر و بۆچوون جیاوازە لەگەڵ ڕادەربڕین، ئازادی بۆنە جلبەرگ پۆشین، تاوەکو دەگاتە ئازادیەکانی کە ئەمانە هەر یەکیان بە وەکۆڵێک گەڵایەکی گوڵێک بشوبهێنین، ئازادی ڕۆژنامەنووسی کڕۆکی گوڵەکەیە، ناواخنی ئەو گوڵەیە. چونکە کە ئازادی ڕۆژنامەنووسی نەبوو ئازادیەکانی کەش ئەو بەهایان نابێت. ئازادی ڕۆژنامەنووسی بوو خۆی ئەوانی کە دروست دەبێتەوە. بۆ یە قسەیەکی باو هەیە، زۆر جار ئێمە دەڵێنەوە قسەیەکی تۆماس جێفرسۆنە سێم سەرکردەی ئەمریکا، ئەڵێ ئەگەر اختیارم بنێ کامیان هەڵبژێرم وڵاتێک کە ئازادی ڕۆژنامەنووسی تیا پەرلەمانی تیا نەبێ، یان پەرلەمانمان نەبێ و ئازادیمان نەبێ، ئازادی ڕۆژنامەنووسیەکە هەڵبژێرم، چونکە ئازادی ڕۆژنامەنووسی بوو شوێنی پەرلەمانی ژەگرێتەوە. بەڵام ئایا دەکرێ ئازادی ڕۆژنامەنووسی واتێگەشتم لە بەشی دوێنێ پرسیارەکەت ڕەهابێ؟ نەخێر، لە هیچ وڵاتێکی دنیادا ئازادی ڕۆژنامەنووسی ئازادی ڕادەربڕین ڕەها نییە. ئەگە پێ دوابێ ئازادی ڕۆژنامەنووسی ڕەهایە، کەواتە پێ دوایە کە وشە هیچ سنگێکی نییە، هیچ قورسایەکی نییە، هیچ کاریگەریەکی نییە. لە کاتێکە وشە
چون فیشک کند جا کسی که کجا وشش دکره کسی بریندار که و دشه با دیوی که کشا ایجابیاتی بیه هم سلبیاتی اگر زوره اگر سنور بردن کره هم ایجابیاتی شی زوره بویا اما دبی حول بین لعنه سلبیات کانی لعنه خرابی کانی او شیا سنور دار کن کمالگای تگنیا بلام لعنه ایجابی کانی بکن و کبو خیر و خوشی کمالگای دکتر پیدوانی لعنه رهایی که لکودوسان زور زور تشنی کرد و بتابد کمیل پشکا ما جنب بوده ازادی روزنامه‌وانی اوی هر دزگاه که را گیندن با دیدو تیروانی نیخوی داخل بید یعنی هر بابت بکات تور بو گفتو گو بو راپورت بو حوال او پیوای ما ازادی که بو اوه يعني بيدواني الرهايا كلا كردستان از لرادة بدر بيه؟ من وقتم يعني بابلا وقصي لسه بروفيشناليتي بكين بداخوا لا هريمي كردستان سوربي كان على كان الرهايادن بس الحزب كان ده باش من اتوان بلايم سطانة وتونو بوين نوي او انشي كاكات خوي باسي بلايان يعني كرد باشي كان يتلا يعني بونه تکنال لگان زمان حالی که حزب گهتا اگه اوشان ران لگان لابه بلام قد داره لها پیامکانی لها حوالکانی او دیاره اما کاری که لها پروفیشنالیتی دوری خطا و واتا لها روشنامه نوسی بر پرسانه دوری خطا و بداخوا هر حزب کان باید دو جای خوی و ایجا که لها داخوا روشنامه نوسی پروفیشنال من اجگار کما و اوانشی در رابردو هم و یا خوی داوتا پال حزبک یا و تانی داخل را و لبر کشی درائی بتایی تو روشنامه نوسی و رقیه کن اما گرفتی اکا لحریم کردستان ده همانه بوی هند جار بیرمان لو کردو تو که یوسف بیرمان لو کردو چون او پرکین او چون واب کن که کانالی که دبی تو که جوید گرد هست کرد کانالی توی کانالی ملت کی توی اما لولاتی ام یعنی لحریم کردستان یا لبرتانیا لرهایی که ازادی امید روز نکرد و لبرتانیا کانالی که پیو تی بی بی سی لالمانیا دی دبلیو مانیا لولاتانی دی که کانالی که هست کی باولین جدین هست کی پروفیشنالن هست کی سنگینن موزونن او کانالانه لحریم کردستان یا اجگار کما اما وکو پیوای اما ازادی بالام لدواجاره جانبی که حزبی، پانلری که حزبی پالی پیوانی بداخو اوانی که لسر مشقی کاری راگان بر بلاوکان اوانی زو کاری گریانی و بینری که زوریانی بداخو اندی جا معمالی که زور نتنونستان لگه حوالکان کردوا حوالک پیوانی دار به بشاری که گوریان کردوا بشاری که به بچوکیان کردوا حوالک پیوانی دار به حزبی که برانبر و گوریان کردوا حزبی که خوی حوالکی هرباز نکردوا یعن زو به بچوکی یعن لگل حوالکی ولامدان و کشی باز کردوا اما نه هستی پیدا کرد که اما نه وعده که بلین که روزنامه نوسی برپرس روزنامه گری برپرس مان کما بون من له مسئله هر روزنامه نویسی بون کالکاری هندی رودا رویا ول هریم کرستان کار روزنامه نویسی بون کالکاری که بر دوام ایشی تیاب کو و کاله تخت حکومت بین تا هجان که بود کوه چی دیاد او بابتا اما پیش ماوی گویمالی بو بر رسمی گویمالی بو بازرگانی کردن لگه داعش لشر پیش مرگه لگه داعش گویمالی و هواله بو کانه آنها که بازرگانی کنن کرد کاملا بابتی دیگه که تیپری لکاتی که لولاتانی که وازیل نهانن کاتی که لشر آمریکا کاملا گندالی کرد و شر آمریکا لگه ویتنام کاملا تحقیقات کرد که پیوتر کاغذکانی پنتاگون روزنامه یک دزی پی کرد و بلای کرد و کاتی که ببریاری دادواری گشتی داخل راجی را بلای کرد و لسر روزنامه روزنامه ای که دیگه دستی کرد و بلای کرد و کلا اتجاهی که دیگه حزبی بود که واشنگتن پست دستی پیدا کرد که ویان راگرد نیویورک تایمز دستی بکرد با بلاک کردن اما او تنسیقاتانه هنده جان نیمانه لبین کنالا کانه که اگام الیکتر بیه که همو من بیه که و حرکه بکن بوی رای که گشتی درست کن او رای گشتی ببیه تو های درچواندینی بریاری که سیاسی لرای برای بدست یا خو گورین و حلوشانی بریاری که سیاسی حالا لای برای بدست دکتر سامان دستواجه که الان روزنامه نوسی آزادی روزنامه نوسی هاو تریب لگل روزنامه نوسی پروفیشنال پیک و هنگاونه تو سر انجز چیل سر اوا من پیم بایا کاریگری و کوله تأثیر و تأثیر بسه با یکیانه و دبسه چند در روزنامه نوسی آزاد بین و حتی آزاد بکره و ایتر دبی روزنامه نوسی پروفیشنالانه درست بین و روزنامه نویسی لولاتی آسان نبی اویشان دکه تا بر پرسیار و آسانی درست نبی هن رگه درست بونی نادن بلام لداخل و رنگ بلام لروی اوی که رگه دن بوشا تا حد یک لچه ولاتانی دورو بر باشتر بی بلام تاو کسا او روزنامه نویسی که لناخل و آزاده اما دبی بزنین ما بس من لوشه آزادی چه آزادی که اوی یاسا کن رگه لگوی قصب که یا لناخی او روزنامه نویسه و آزاده من دلم اوی دیکه اگر پسارکه دو بی من پیم وای او روزنامه نویسی آزادی که هیچ تگ نیترسینه تنها بر جواندی گشتی کن
پانلریتی لبلاو کردنی هواالا کن آلمان کما روزنامه نویسید که بر جوانی گشتی چون این مزور جدال این چوالی پشتیم استاو که جاران نیه جاران اگر کسکان یعنی سی دسپیکی خود که کسی که یعنی با هیوایت و چوبیت کاری روزنامه نویسی استا دزگاکان منه با پیگیندن زنکو منه پیمانگا منه با پیگیندنی روزنامه نویس یعنی با چی امسا روزنامه نویسی پروفیشنال من کما با کوی تو باسی یکی رنگ به بایی او به کتاو کسک روزنامه کن زوربه دزگاکانی میدیاکان توجهی که حزبی و ایدولوژی هاگل پشته بیه رنگ به او روزنامه نویس اگر لو به انبیه و آزادی که خوی در برای لناخی خوی نی رای نگرد رنگ به شوینی نبی تو ولد دزگای و زور کسی شما بینی و کشوینی نبود تو ولد دزگای که لکات کسر کوتوج و لبری بابتی که نویسی و با دلی اولاین نبود شعری که نویسی و با دلی اولاین نبود لبرا و کشوت شوینی شکایت ترسند را و روزنامه نویس نه چاره ام جاره خوی لقالب با درد به درد جاری کم نشود درد نکریم با جور استنگی با دروز نکری کواز لپش شکی بینه ما بستم پیگاندن بود لذت کوپی مانگا کنی. یعنی لیونا تو اند روزنامه نویسی پروفیشنال دروز بکری تو پیشکش با کاملا گاو دزگا کنی. لیونا بنام کنی روزنامه نویسی پروفیشنال اخوان ری. لیونا به هیچ جوری نه به بعض در روزنامه ای. اون دل تنها لعنت زانستی کنه به دنن نه به پالنریک با وشکانی ما مستقیم پالنری که حزبیانه به بالام کاته که دچته نه کاری پیشی و اخو کنال کنی راگاندن جواز لولاتانی دیگه همی بس حزب کنه داشته بون. کدلم جواز بس حزب بابن ولاتانی دیکا لولاتی دیکا وانیه لولاتی دیکا کاری وسیف حکومت جورت را لحزب لهرمی کردستان حزب جورت را لحکومت حزب دولمانت را لحکومت دزگاکانیش به همان شیوا لسر و حزبانی آدابش بون کمترین کانال های کانالی اهلی بیا کانالی بیلایم بیا مرجنیه که با خویود بیلایم بیلایم بیا دبی به فعلی لش چاو چاو دیرانه بیلایم بیا همه آنها بالای کردستان همه آنها بالام اجگار کما بوی او روزنامه نویسانی کلمین دتوانم بالام تا حدی که زور آزادن آزادی روزنامه نویسی پال نمیانه بابتی که آساینی که حزب دزگیر را گندنی هبید من پیام وای نمونه لکودستانه هیا وکو اوی که تو حزبی شخصیتی معنایی هی هیچ قانونی رجل و نقلی که دزگیر را گندنده به بالام لبر لماوی تنانه لبوجه هریم کردستان پاره هریم پاره خلقی بو دزگاه حزبی کن ترخانه کرا با اشکرا لناو قانونی بوجه اجگاه کرایوا رنگ به استاکه با اشکرا نبه بالام خلقی پی وای بشه لبوجه ام خلقه دچه بو کانال حزبی اما یعنی آسایی اما یعنی آسایی که بگویری قانون پیم پیم وای چاودری درایی رقابه درایی اتوانه تقییمی لعنی درایی و کانالانه بکنه بلام چاودری درایی کم یعنی کردوا شرنیه چاودری درایی تنه ایشی چاودری کردنی در مدزگاه کنی سر به حکمت بیه اشخاص معنوی کنیش منظمات کنیش رخ راو کنیش دتوانه چاودری هم کرد چاودری درایی اوانه تا چند کردوا دکتور سامان بزنه آیا او دزگاه بونمونه او پاره لکویده چون صرفیده که لبروی پرسیاری که الان هنده دزگاه راگانه هولنده برای اوانده که منگانه بابلین بودجه خویان لدهات و لصرفیات بلاو کنه و هنده روزنامه کردین بلام او روزنامه نه لبر ازمه دارهی داخران بلام کنالکانی که پرسیاری جدی لده خلقه هیا او کنالانه چونده چه بر روا هنده کنال هیا من اگه دارم کارمندکانی لوانه لبر کمی موچکانیان واز بینه و با کمتنی کارمند زورتنی نیشه کن هنده کنالی که هی جوازه ام جا ام بوجه گوره با رکلام یهنه ممکن وانه نخیر با رکلام نیه او کاریگری لسه ازادی روزنامه نویسی هیه؟ بله تو چون دتوانی باز لا گندالی شوینی دی کب که باز لا ولامدانی پرسیار شعره و کم که که تو دتی بو حولاتی ولام بیتوا لکاته که حولاتی پرسیاری لخودی خوده هیه چندین سال تو جوابی و نیتوا بگو من کاریگری لسر ازادی دکتر سامان اما جد با کوبنوی که خودتان لگل جگی سروی که حکومت کرد بس یک لعنید باز کرد که باز در دزگیر کردنی روزنامه نویسی بود یعنی او دانشتتان پیتان وایتان هیوه چی لازادی روزنامه گریب کن لکودستان نه موداکانی فراوان ترب کن چون رگه با کاری روزنامه نویسی بدن ریاله که تیاسه روزنامه نویسی دن را ام یاسه که استاکه هیا و سرطاکی بکوله در روزنوسی کمی لیکیتی روزنامه نویسان ولا آماده کرا سرتا کیو که هنده بنمادان را زندانی کردن نمینه و از با اسانی روزنامه در چه پیوستی با موافقه وزارت روشنبیری نبی روزنامه در کردن اوی تا جگه نکره و که توقیفی روزنامه نویسی نبید و هنده جار دخلیت نو پروژه کن و رتی کرده لیاسای موافقه روزنامه نویس لنو پروژه که هبو بالا ملکاتی دنگدان دنگی پیوستی نینا استا که هنده لدادگاه کن بداخوا
هانه دبن بو توقيف كرني روزنامه‌نویسی هانه بردن بو توقيف روزنامه‌نویسی اویلی دخمنده تو کتو دته سزا روزنامه‌نویسی به لکاته کا توقيف و اعتداس بسرا کردن سزا نیه بو اوی روزنامه‌نو تاونبر رانه کا یان بلگکان نشارته او بو تاونبر کی دز یان پیاوکوش ابی بلان بو تاونبر کی روزنامه‌نویسی پیوستید پینیا بو دبی او جګای بکریته ولناو یاسا کدا بل سال 2001 و 2002 له حوالاتیا من بابتکم لسرو نویسی وا کپیست توقيف کرنی روزنامه نویسان نبه چندین جاره ها اومد او شوینی نکراوت و ام جاره ام پیش چند مانگه که پیم وای تازه ترین کوبونی و حکومت لگو چند روزنامه نویسی که نقیب روزنامه نویسان بس دوکرات چون واب کین جگری سروی که حکومت یاریم کرسان بر رئیس کار قوات طالبانی بس دوی کرد که من پیم خوش نیه لسای حکومت ایمه یا روزنامه نویس توقیف کری لسای کاری روزنامه نویسی بوشی روزنامه نویس دزیر نکری لکان تک در تو اماجد بود که وشا به هنده فیشک خلقه کجه این تو لروزنامه یک ده روزنامه نویسی کشته که لسر انویسی به بی اوی اما بنمای تیاه بید تو که هاولاتی یا خو مامسایی زن که سکالات هی لسری یعنی اگر روزنامه نویس دزگیر نکره پیدوانی سر اخات با توانی روزنامه نویسی اینجا سری که من پیشویتر بسیان کرد بر روزنامه نویس سزا بدرید بله بس سزا بدري ولكن سزا كده دزگير كردن نبي غرامه معنى بريتيا لبر پارا او روزنامه نویسو کانال كه لسر روزنامه نویسی و تویتی لگال وای لریمانیه که دل روزنامه نویس اگه حالی کرد با میلیون با 5 میلیون دینار سزا داره کانال که با 5 با 20 میلیون دینار سزا داره اگه جاری دو می بو برکه دوی دکریت دو هنده 5 میلیون تا پی دوانی شکندنی کساتی دروز بلا و بابا تو بون مونه اگر با 5 میلیونش سزا بده خلک بو شکندنی کسگلانه 10 میلیونش بدات روزنامه نو سکشتی کی لسر بنو سکوانه اینجا دز گیرنا که چه سودی کی هه جگ لوی رنگ به هنده جاب پی چوانه و سمعت حکومتنا شرینا کا و رنگ به اصلا روزنامه نو سی باکی بوش نه دز گیر کری خو دز گیر کرنا که چن روزی کی کما من دلم چه سودی کی هه لعلم قانونا چه سودی کی هه جگزیان نبی هی سودی کنی لذت وجر او چه رکنی لذت ترساندن اینجا نه به باور ترساندن بکار بیاد چون ترساندن شتی کمان هیا عقوبه سزا اما اینجا کی ترساندن قصه کی تو راسته بالام اما عقوبه نیا حبس کردن عقوبه غرامه عقوبه حبس نما و بر روش آمان انسان و کوچون لاروپا شوایا مادام نما نما و پیشتن روز یکی لحظه رو که کنی یکی تی باسی وی کرده بود که لگل اویانی لحریم کردستان دا روزنامه نویس لسه کاری روزنامه نویسی توقف کرد. ای که مادام لگال اینین که وقت کاری بکنی لقانون که از جایی بکنی و اصلا هر یک کردستان شانازی بوده که دلیل زندانی سیاسی لسر سیاست کسیم لزندان کان اینین نگه است چندین ساله لسر تیرو نعلم لسر سیاست. ای دکوته ای بود توقفی دکه چه سودی کیه؟ بپیچوانه و رنگ بیابلم. گرفتی از آزادی روزنامه نویسی لکردستان بس توقفه؟ نه خیر. این بسیار مکرد و تم تایستا تلویزیون و رادیو تعلیمات غریکی خاله کاتی که تعلیمات وزارت دینا و کسلطه دوما تنفیزیه دبی پلمان قانون دابدن اصل وای شونی قانون بریتیل پلمان دبی اوت صلاتانی وزارت کم کرد ولی داخل نی کانال و رادیو کان اما یک اما بودیوی که مسئله قانونی کان بالام بودیوی کی که پیام وابو لپسیار کانی سرتاو ما باست کدوم بداخه و پیشکاری کی جوره اتی که روزنامه نویسی هست پیشکاری کی جوره هی لالان روزنامه نویسی کانه و روزنامه نویسی کاری که مهنت البحث عن المتاعب کاری پیشی گرانه بیرمی که لیکلیک ل خلکانه ل سالانی دوین و تکانو سیون و چواره خاله خوشم مصطفی صلاح کریم اقسی پیوتن ل خلک روزنامه نویسی که اول گریه طاقتی اوی نبی بدوی سری شیاب بگره و دز نیات کاری روزنامه نویسی امرو ولی تو بوت اسنترین پیشا شوی نیکی دز نیات که دیر دز نیات کاری روزنامه نویسی که روزنامه نویسی کسی بتوانه ایده به که بتوانه گندال کانال مالای و بتوانه خیر راگری بر دمر او مغریاتانه که پیش کشی دکری لانه جواز کانو به هر دو دیویا پرسیاری که زور جوانه کرد ارتنات گرفته که توقیف نخیر هم گرفتی یاسای ما توقیف است که ماوا یاسای دسکودنی زنیاری کان تنها یاسای که نهایی که گوره و تایست روزنامه نویسان سودیان لینه و چون واب کن اوت تفعیل کن مرز روزنامه نویس هم زنیاری کشی دست بیاد نه خیر هندی زنیاری هل همو دنیا دا پیوت زنیاری نیهنی بالام زنیاری نیهنیش حتی نیهنی نیه ل امریکا دو جور نیهنی هه سکرتو تاپ سکرتو عتا سری سری للغایه اوی یک کمی اند کنی یعنی دوای بس پنج سال دبیت علنی اوی دوای دوای پنج سال دبیت علنی بوده بینیم وسایق کانی بریتانیا و وزارت خارجه آمانه دوای ماویک همون کسی که سامان لکویم سانو لویک تو ای بینیو کو کسی که قدیمی ل لبواری روزنامه نویسی او آزادی روزنامه نویسی که های لکردستانه جایی امیدی توی کو کسی که قدیمی به حکم اویک حزب کان همونی دبیش و بسر حزب کان هشتم پیم و اویک لهریم کردستانه
کاتی جه امیدی من دبی که بتوانی بیت در صلاتی چوارم کاتی جه امیدی من دبی که بتوانی لبابتی که برجوانی گشتی که همیان بیه که ودنگ پن بده خوانی کانال کان روزنامه سکان لروی تکنولوژی و پیشکوتون و خلق آن دیدی که زیادتر سری کان آن دیدی که کاریگری لسه خیزان کان لسه کس کانی بلام بده خوان نبود توی که کاریگری هب با آرستی روتی دموکراسی لهریم کردند که یکی لوشتانی آیا چون واب کن حزب بچوک بیاد و برانبر و حکمت جبر بیاد و چون واب کن حزبی که حکمتی که یاسایی معنی بی حکمتی که شفاف معنی بی بله هندی زنیاری هنیه نیه ولی هندی زنیاری دیگه هی علنیه و دای خست و نهی دا با خلق بزنیه وای خلق مرفی خویتی افسرانه دکتر سامان فوزی ما ماست از آن کس فاس کلا فاس بتوش ایش خواتن لگال